Salut les Aurélien. Lemania Peugeot basi fiber optik kam çevre fiber optik. Hazım gırşı azı basni UTP şabal, lagal TCP şabal, kajor yakın la katke blagan. Hazım gırı avat anbaran kam akwa, çoğana basriyat çi man peyi sabo basniyam. Lirya am videoyum hena, zor bajani başı azı kibarati, roni kredi o dengeyim labirt, kol mesari kısagam. Ka çi o boçi bakayrı amştana. Ja lirya jorak manhena ola çevli UTP eser ba poli katakana kat 5e lavani bir şuva basın kredi var ka içe kule verşnakani kat ka jorak UTP ya var oha kevla gaş nesteti çevla Lirya bu ayı ka çabla gibi basın tutayım bu bari metodoloji makari benim çiman pevisi yakam çabla yakam pevisi duam arjek arjeçlübenç piyotri arjeçlübenç arjeçlübenç yakam pevisi ama çok kabak yak bu pare geri kırdı arjeçlübenç o da ayrı da boşu Atwan bakari neyini? Malam te juan tere taklif yaka atwani bakari beni. Bu taklif edin. Jali reya. Merdan benim zeyn video kan. Lirya ne parayım? Ama arzı için lüpen cakam ana lirya. Ka hashd pini heya. Labero ya mış hashd var mani. Ama ş bu bilim putma parazeri arzı için lüpen cakam ya. Ucukun taklifi şaka. Ve ama ş kiyablak ya. Ama ş am cihazı ام جیازه بریتی لا کریمتین تو لک که ایشکی هم با کپس کردنی ارزی چلو پینج لگل ویرکه یایا لا ما باقی ویدیو که دیاره ورو ها با برینی بشی داره و رکدنی هشت ویرکه یا ورو ام جیازش با کوانس کردنی سری شوی نوسی با تیس کردنی چه بلکه که ایشکه یا نه پیشتر ama şey kim piyalı ana kani peşte ama şu bugün cevap ya akriye hebi akriye şuna bir bora kırni ve erke ya bir daha bakayım şimdi tolaka ve erke abrit از به زور به وریایی و بوی و ایرکانی نروشد لیره چوار و ایری پیچ راون به یک و کات هشت و ایر دو دو پیچ راون به یک و لیره رای چانکی بوی دواتر به بی ستاندارد که که رای چانکی لیو تیک نچد یا بلین سر نکان بسر یک تیر یا دواتر ننوشتی نو هم شیوه نرمیانکی تو تاکو رایگ بن تاکو ابم شویلیت اگر بیر تان ما بیلیر اما شوازی سترین سروکشه بلا که بود من با او دیوائسانه بیا که وکو یکنین با نو کامپیتر و سویچ راوتر و سویچ هبو کامپیتر بم شوانه که وکو یکوانین اما شوازی سترین سرو آسان تره لکروزوورکا کروزوورکا پنکان دو پن سی پن پاشو پیش اکران و تنها با ادی فاسانه بون که او که اگوه بون بون نه سویچ و سویچ راوتر و راوتر پی سی و پی سی بم شیوه یا نابرایم زهنی بون ویدیو با چی ترابی هل لیری آماجه با شیر رکرنی رنگ کانا که بایی برینی لیری با قلمه گود ما دیاری کردنه یعنی هر بچایش بی کی لیرا بوی هر هشت وایر قبل این هشت وایر رایش یک تریبن که تک کنک تکریب ارزی چلو بینجا که بوی هموی پنکان ران نا ارزی چلو بینجا که بلا رایش یک بمشه ویا لیره ابی هم هر هشت وایرکا رابط بن بم بشانه چون که اما
ئیش ئەوەیەکەوە داتاکە بگوازێتەوە بۆ وایرەکە، وایرەکەش تر لێرا بە شێوەی ئەلیکترۆنیك وەکو باسمان کرد داتاکە بگوازێتەوە. سەبەکرێن تۆڵەکە وتمان بەکارێت، ئیشێکی تری جگە لە بڕینەکە بەکارێت بۆ کەپسکردن کەپسکردنی ئاردی چلوپێنجەکە لێرە. دەندەیەکی هەیە بڵێین زەخت لە وایرەکە ئەکات بەبێ ئەوەی بریناریکە و کەپسە بێ بۆ وایرەکەەوە تر نایەتە دەرەوە بڵێین بە ئاسانی زەخت لە ئاردی چلوپێنجە لە کەپسین پۆڵەکە بکەین بەم شێوەیە. وەکات کەپسە بێت تر بە ئاسانی نایەتە دەرەوە. فقط شوک بوو پارێزەر چاکێتەکە هەم شێوازێکی جوانی پێ بخشێ هەمەشی پارێزێت لە شکان. ئێستا سەرەوەیە کە تێستێکی بزانین ئایا ئیشەکات یاخود نا هەشت بنەگە ئیشەکە. ئەگەر سەرنجوای بێ هەموو گڵۆپەکان دابگیرسێن. ئەگەر یەک گڵۆپیان دانەگیرسێت ئەو کێشە دروست بوو. دووبارەکەینەوە ئەزان بە جوانی پیشانیە یاخود نا بەس کاتێک هەموو گڵۆپەکان دایگیرسان بە تەواوەتی ئەو کات واتە کێشە لە شەبڵەکەتان نیە. سەرنجەوە ئەو ڤیدیۆکەی پەڕیوە خۆی ئای بینە دانە دانە دانەیە کوژێتەوە دایگرسێەوە کوژێتەوە یەک بۆ دووەم یەک بۆ سێم کاتێک هەمووی بەو شێوەیە دایگرسە کوژایەوە ئەو کات کێشە نابێت و چەپڵەکەت ئامادەیە بۆ دەست. جا ئەمانەش بە کۆتایانین هیوادارم سوودی هەبێ بۆتان تاوانیشی دیکە و باسی فایبەر ئۆتیک بخواتانەکەم.